سەبارەت بە سیستەمی تۆکاسۆ کە بۆ پەروەردە فێرکردن کە پەروەردەیەکی یابانیە کە پەیڕەو دەکرێت لە یابان و ئێمەش وەکو بەڕێبەراتی گشتی پەروەردەی هەولێر هەفت قوتابخانەمان بەشدارە لەو سیستەما کە پەیڕەوی دەکەن و بە تەماشین کە دە قوتابخانێت کەشمان داخلی ئەو بەرنامجە کردیا سەبارەت بەو سیستەمەیەکی باشە تەرکیز لەسەر چۆنێتی پەروەردەکردنی قوتابی دەکات و هەوڵ دەدرێت قوتابی کە لەو سیستەما چەقی ئەوەیە کە قوتابی فێر بکرێ و متمانە لە لای قوتابیان دروست بێ. بۆیە پێم باشە کە مامۆستایانی کە ئەو قوتابخانەی بەشدارن تەواو لە خولەکان بەشدار بن و ئاگاداری ئەو سیستەمە بن و پەیڕەو بکرێ سیستەمێکی باشە بۆ قوتابیانمان. JICA has been in various forms of cooperation with the Kurdistan government for many years, and newly we have been asked whether how JICA can participate in the cooperation of the education sector in Kurdistan region. So we are discussing, and as a first step, we have made this introduction to what Japanese style education is for officials of the education ministry in the Kurdistan regional government, as well as other concerned agencies. We will continue our discussions and try to formulate suitable projects in the educational field in the future. هەنگاوەکی سەرەتایی لە قوتابخانەکەی ئێمە و هەفت قوتابخانەی دیکە لە پەروەردەی ناوەندی هەولێر دەست پێکراوە. لە قوتابخانەکەی خۆم چوار نوێنەرمان هەیە تایبەتین بە ڕێکخراو کە مانگانە راپۆرتی تایبەتمان هەیە بۆ ڕێکخراو لەبارەی کار و چاڵاکیەکانی پرۆژەکە. هەروەها لە خولی هاوینەشمان دیتیە کە 64 مامۆستامان بەشداری خولەکەمان کردیە. خاڵە باش و خراپەکانی خولەکەی ئێستا لە تەطبیقی وانەکانمان دیارە و هەستی پێ دەکرێت. زۆربەی خاڵە باشەکانی ئەلحەمدوللا بە ڕێژەی زۆر باش هەستی پێ دەکرێت. هەروەها فیدباکمان لە بۆ دێتەوە ڕۆژانە لەلایەن دایک و باوکان لەسەر ڕەفتار و کردارە ڕۆژانەیەکانی قوتابیان بەڵێە. هەروەها فیدباکی مانگانەمان هەیە لە بۆ ڕێکخراو تایبەت بە ڕێکخراو بەڵێ. یەکێک لە سوودەکان ئەوەیە کە سوود بە تەنها بە قوتابی ناگەینی بەڕاستی ئەو پرۆژەکە بخۆی لەسەر بنیاتی ئەخلاقی قوتابی ئیش دەکاتن، زیاتر ئیشی لەسەر تربیەتی ڕۆژانەی قوتابیە. هەروەها لە خاڵی سەرەتاوە دەست پێ دەکا. سەرکەوتووی پرۆژەکەی لەوەی دادەبینم ئەمن کار لەسەر ئەخلاقی قوتابی دەکاتن، فێری دەکا، ئامادەی دەکا لە بۆ کۆمەڵگای. ئەمەش سوودێکە لە بۆ وڵات، خێزان، کۆمەڵگا، هەروەها لە بۆ تاچی قوتابیەکەش، هەروەها لە بۆ خێزانی قوتابیەکەش. چونکە لە بۆ نمونە پاک و خاوێنی کە پاک و خاوێن بوو لە قوتابخانەکەی لە ماڵەکەی ئەوە لە بۆ وڵاتیش هەمان شت دەگەڕێتەوە. هەروەها جیاوازی تاکە کەسی کە لە خۆلەکان جێبەجێ دەکرێتن ئەوە زۆر باشە. وەی کردیە قوتابیەکانمان بەبێ جیاوازی ئێستا بەشداری پرۆژەکان بکەن، بەشداری چاڵاکیەکان بکەن. زۆر باش دەبی ئەگەر لە هەموو قوتابخانەکان جێبەجێ بکرێ، چونکە بەڕاستی بنیات نەرە، کار لەسەر بنیاتی قوتابی دەکاتن.
وەکو مامۆستایەک لە قوتابخانەی شیلان سوودم زۆر لەو پرۆژەی وەرگرتیە وەکو ڕابەر لە پۆلەکەی خۆم سوودم لە پاکوخاوین دیتیە و وەکو دەفتەر عینە سوودم لێ دیتیە هیوادارم هەموو قوتابخانەکان بەشداری بکەن و سەرکەوتوو ئێمە قوتابخانەی شیلان ئینگلیزی نێودەوڵەتی ئیسفادێکی زۆرمان لەو پرۆژەیە کردیە و ئەو پرۆژەیە ئیسفادی زۆر لەو تەڵەبەیە چلانی پەروەردەیی چلانی پاکوخاوێنی و تێبینی ئەوەی دەکەین کە ئەو ساڵکە ئەومان سیستەمان تەطبیق کردیە و کەشی قوتابخانەکە زۆر فەرقی کردێت چلانی تعلیمی چلانی پاکوخاوێنی قوتابخانەکەی و بێجگەلەوەی و ئەرچی مامۆستای زۆر کەمتر بۆ چکە زیاتر احتیمال دەکرێتە سەر قوتابیەکان زیاتر چاڵاکیان هەیە و طبعا لە ماڵەوەش یارمەتەری دایک و باوکیانیان کارکردەوەکانیان ئیشی ڕۆژانیان زیاتر بۆ خۆیان تەطبیقی دەکەن لەوەی چاوەڕێی دەستی یارمەتی داکیان بابیان خوشکیان بن ئەلێرە زیاتر ئەرکەکە ینی قوتابی هەز بە ئەرچی خۆی دەکا ینی دەوێتن بە خۆی ئەرکەکەی خۆی جێبەجێ بکات نەک یەکەک یارمەتیدەری بی یان نەک وەکو میثالێک وەکو ڕۆبۆتێک لە کلاسی دانیشیتن ماوەسە بەس دەست شەڕەحکات و بڵێ ئەوەی بکە ئەو بەس دانیشی و بنووسیتەوە یان بەس تەماشایکەنە ئەوە نەمایە ئێستا زۆر ئیسفادەی کردی و تەڵەبە زیاتر بەخۆی شتی دروست دەکات ئێستا لۆ نمونە مامۆستای سانسیمە و زیاتر تەڵەبەکانم شتم لۆ دروست دەکەن و دەینن و ئەوانە بێجگە بێ لەوەی کە دایک و بابیان یارمەتیان بدەن بەخۆیان دەچن دەگەڕێن تەطبیق شتەکان دەکەن و بێجگە لەوەی کە دەرسەکان تەطبیق دەکەین و 5 دقەیەک ڕستیان دەدەمێ کاتیان دەدەمێ هەر یەکە ڕۆژانە شتێکی پەروەردەیی حازر کردیە پێشکەشی برادەرەکانی دەکات چکە منداڵ زیاتر قسەی لە منداڵی وەردەگریتن یعنی تەماشای کردەوە کار ئیشی یەکتری دەکەن 5 دقە ئەوان نەسیحەتی برادەرەکانی دەکەن یان ئیشێکی دەکاتن یان شتێکی پەروەردەیی تەطبیقی دەکەن طبعا ڕاستە هیوادارم ئەو پرۆژێ لە هەموو مەکتەبەکان تەطبیق بکرێت بەجددی ئیسفادەمان لێ کردیە ئینشاڵڵا بەردەوامیش دەبین و باشتر زۆر بە خۆشحاڵیم یەکێک لەو مامۆستایانە کە هەڵبژێردنا لەو 7 مەکتەبە کە لەسەر سیستمی یابانی بخینن سیستمی یابانی فەرق و جیاوازی چییە لەگەر خوێندنی ئێمەستە لێرە زۆر باش دەخینین بەڵام زیاتری مە حەز دەکەن کە تەڵەبە کە دەخینن لە بۆ دەرەجە وابیتن ناجەحبی پشتە پۆلیشکە بەڵام ئەوەی فەرق و جیاوازی لەگەر یابان یەکەم شت کە دروستکردنی شخصیەکی تەندروست لە بۆ تەلەبە ئەخلاقی شخصیەکی بەقووەت کاتی نەکشی ڕێزی لە کاتی بگرین زۆر ڕێزی بگرین لە خەڵکی پاکوخاوێنی خۆمان پاکوخاوێنی خەڵکەگە یعنی بە هەموو شت بەلایەن تەلەبە یەکەم جاری ژیانی ڕۆژانەی تەلەبەیەکی دروست بکەین من شخصیەتێکی بەقووەت و هیچ مشکلەیەکی بەبێ حەل نییە هیچ مستەحیل نییە لەو ژیان زۆر سپاس قوتابخانەی کاڵ ژێردراینە سیستەمی ژاپۆنی جێبەجێ بکەین سیستەمەکە سیستەمێکی زۆر ڕێکوپێکە دەمانەوێت لە داهاتوودا قوتابیەکانمان ئایندەیەکی باشتریان هەبی فێری کەلتوریان بکەین و هەروەها دەمانەوێت لێرەدا قوتابی ببێتە سەنتەر مامۆستا بۆ ئەوەی هەر ئەرکەکە لە ماڵەوە کەمتر بێت و هەم لە قوتابخانەش بۆ مامۆستاش یارمەتی دەروێتن بۆ نمونە ئێستا ئەمە دزگەلەوەی کەوانەکانمان جێبەجێ کردیا لە قوتابخانەدا دەمانەوێت لە پاش قوتابخانەش قوتابیەکان فێرە کەلتور بکەین بۆ نمونە ئێمە فێرە کەلتوری ئافتەر سکۆڵ ڕۆتینمان کردینە کە پاشەوەی کە چووە ماڵەوە ڕۆتیناتی تکە بکەن بۆ نمونە بخۆی جێوشتووا چاپکە مەیکە بێدی بکاتن یاخود زیاتر دەمانەوێتن لۆوەی هەم لە ماڵەوەش ئیشەکان ئاسانتر بێتن هەم لە قوتابخانەش بۆ نمونە دەمانەوێت قوتابیەکان فێرە زیاتر متمانە بەخۆبوون بن پێشتر کە ئەگەر قوتابیەکەت هەڵستان بە شەرمیانە کرد بەڵام ئەمە لەو سیستەمە ژاپۆنیە کە جێبەجێ دەکەین دەمانەوێت قوتابی شەرم نەکاتن متمانەی بەخۆ بێتن خاوەن بڕیاری خۆی بێتن ئەوانە زۆر دەمانەوێت قوتابی سەرکەوتوو ئایندەگەش دروست بکەین
その後、日本式の教育に関心を持つ国々が増えてきて、初めにモンゴルの国に2年間ほど入っています。وعالميا التوكاتسو الآن يلقى اهتماما كبيرا في كثير من الدول، ولقد عملت على نشر توكاتسو في منغوليا لمدة عامان. そして国家的に、全体に広げる形でエジプトがこれを始めたので、そこにこれまで9年間関わってきました。ولقد عملت على نشر توكاتسو في جميع أرجاء جمهورية مصر العربية لمدة 9 أعوام ماضية.